کەمتر لە 2 مانگ ماوە بۆ ئەو وادەی بۆ ڕیفراندۆمی هەرێمی کوردستان و ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێم دانراوە، بەڵام تا ئێستا لە کەرکوک و ئەو ناوچانە هیچ ئامادەسازییەک نەکراوە. ئەندامێکی یەکێتیش لە ئەنجومەنی پارێزگای کەرکوک دەڵێت، دەبێت داوا لە ئەنجومەنی پارێزگای کەرکوک بکرێت بۆی بڕیار لەسەر ڕیفراندۆم بدات. بەرپرسێکی بەرەی تورکمانیش دەڵێت، حکومەتی ناوەند لەگەڵ ڕیفراندۆم لە کەرکوک نییە، هەر بۆیە ئەوان ناتوانن لەگەڵیدا بن و بۆ ئەو مەبەستەش قسەیان لە گەڵ نەکراوە. ئەمە شتی ڕەسمیاتە، ئەمە عەشایری نییە. گەرێ بەیان داوای بەیانی ڕەئی ئێمە بکەن، شوێنە ناکۆکەکان بە نووسراو ئاگەدارمان بکەنەوە، ئێمەش جوابیان بدەینەوە بەڵێ ئێمە ئامادەین. لە دوایەوە ئێمە داوا لە نەتەوەکانی تورکمان و عەرەبیش بکەین، ئێمە ئەم ڕفراندۆمە بەس بۆ کورد نییە، هەموو ماف و ئیستحقاقێک بە کورد بۆ بکرێ بە تورکمان و عەرەبیش ئەکرێت. لەبەرئەوە ئەبێ ئێمە دانیشتن بکەین، نەڵێن لەگەڵمانە نەبوون وەکو ئاڵاکە، پرسیان پێکەین کە ئێمە دەنگ دەنگیانیش نەدا، ئێمە 26 کەسین دەنگ ئەدەن. بە زووترین کات ئەمانە بکرێ باشە. کەرکوک چۆن ئەڵێن ئەوە مناطق متنازع علیها تا ئێستا یانی تابعە بۆ حکومەتی بەغا یان حکومە الاتحادیە ئێمە مالیەتمان با بڵێن پارەمان تەخسیساتمان میزانیەمان حەمووی لە بەغا دێ ناتوانین بڵێین ئێمە جێ پارچەین لە هەرێمی کوردستان ئێمە ئێستا تا ئێستا لەگەڵ حکومە الاتحادیە تابعین بۆ ئەو خاڵقە ناتوانین بڵێن ئەگەر با بلێین کەرکوک بێ لە ئیستیفتا موشارەکە بکا ئەوە یانی قانونەن نابێ. سەرەڕای ئەوەی حکومەتی هەرێم ئامادەکاریی نەکردووە، حزبە کوردستانیەکانیش تا ئێستا هیچ کۆبوونەوەیەکیان لەسەر پرسی ڕیفراندۆم نەکردووە. بەرپرسێکی کۆمەڵی ئیسلامیش لە کەرکوک دەڵێت، بەم بارودۆخەی ئێستاوە لە کەرکوک ڕاپرسی شکست دەهێنێ. کەرکوک بۆ خۆی کێشەی زۆر تیایە چونکە کەرکوک پێکهاتەی زۆر تیایە تا ئێستا هیچی بۆ نەکرا و پێشمان وایە ڕیفراندۆم سەرکەوتوو نابێت لەم لە کوردست لە لە ناوچە کوردستانەکانە بۆ لەبەرئەوەی حکومەتی عێراقی تا ئێستا بە فەرمی پشتگیری ڕیفراندۆم ناکا و تایبەتی لەم ناوچانە و عەبادیش لەم کە لەم ماوەی پێشوە تەسریحاتی داوە کە بە هیچ شێوەیەک قبوڵ ناکا لەم ناوچانە ڕیفراندۆم بکرێ بۆیە پێمان وایە وەکو کۆمەڵی ئیسلامی قەناعەتمان وایە ڕیفراندۆم ئێستا لەم کاتەیا لە زەرەری کوردایە لە لەم لە کەرکوکا. وا بڕیار بوو وەفدێکی ئەنجوومەنی باڵای کۆمیسیارانی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی هەرێمی کوردستان سەردانی کەرکووک بکات و لەگەڵ ئیدارە و ئەنجوومەنی پارێزگا تاووتوێی ئامادەسازی بۆ پرۆسەکە لە ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێم بکەن، بەڵام تا ئێستا ئەو سەردانە نەکراوە. هێدی هێدی کاتیش تێدەپەڕێ و وا بڕوات زەمینە ڕاپرسی لە کەرکوک ناڕەخسێ، بە جۆرێک پرۆسەکە ئەگەر لە هەرێم کۆدەنگیشی لەسەر پێک بێت و بەڕێوە ببرێ، ئەوا لە کەرکوک و ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێم هیچ ئاسۆیەک دیار نییە. چیانوری، کەناڵی ئاسمانی پەیام، کەرکوک.